والله ساڵێکی پڕخۆشی بی هیوادارم 2024. والله الحمدلله بەنسبەت من ساڵی 2023 ساڵێکی زۆر خۆش بوو لەبەرەوەی لە کۆتایی ساڵی 2023 توانیم دوو سەفەری کوردستان بکەم بەڕاستی ئەوان لە بۆ من زۆر خۆش بوو و هیوادارم ئینشاءالله ساڵ 2024 ساڵێکی پڕ خێر و بەرەکەت و خۆشی بی لە بۆ هەموو لایەک ئینشاءالله بەو هیوایە. شایە و هەڵپەرگێ لە کۆڵانی بەرماڵتان شایە و هەڵپەرگێ کێچ لەگەڵ کوڕان دەیدەی هەیدەی کە چاوەڕگێ کوڕ لەگەڵ قسان دەیدەی هەیدەی کە چاوەڕگێ لە کۆڵانی تەنابە شەرمەیە لە شانم لە کۆڵانی تەنابە شەرمەیە لە شانم وەرمەگێرە دەیدەی جەرگە کەوتونانم وەرمەگێرە دەیدەی ئەی خەسان دەماڵە. پێشەکی هەموو ساڵێ بەخۆشی ئینشەڵا ساڵ بە ساڵ خەڵکی کوردستان هەموو بنەماڵەیە هەموو کەسێک لە خۆشیدا بێ. ساڵی 2023 لەخوا بە زیاد بێ خۆشی تیا بوو ناخۆشی تیا بوو بەڵام خۆشەکەی لە ناخۆشەکەی زیاتر بوو و ئینشەڵا بە هیواین لە ساڵی 2024 کوردستان ئەوەی تر خۆش بێ و خەڵکە ئەوەی تر دڵخۆش بێ و وەکو خۆمانیش وەکو عائیلە وەکو بنەماڵە لە ساڵی 2023 شتی خۆشمان زۆر بینی و بە هیواین لە 2024ش کوڕێکمانەیە پۆلی 12 کۆلێجێکی باش دەرکا و سەرکەوتوو بێ. والله الحمدلله ساڵێکی 2023 ساڵێکی پڕ لە خۆشی بوو الحمدلله من ساڵی 2023 بۆ خۆ من تایبەت بوو چونکە ساڵی دامەزرانی من بوو و ساڵێکی بەخۆشی دەبێ ئینشەڵا بۆ ساڵی 2024 خۆشتر دەبیت و ئەم خەڵکە ئینشەڵا هەرگیی ئاواتی هەیە بگاتە ئاواتی خۆی. هەری هەوای بانە و بایان شنەی داری بی هەوای بانە و بایان شنەی داری بی تاکەی دانیشتیم لە سای غەریبی تاکەی دانیشتیم لە سای غەریبی ئای لە ئامینەیە ئامین سەجوانەیە ئای لە ئامینەیە ئامین دەخانەیە بەلەنجە مڕۆ دڵم بۆ حەیرانە بەلەنجە مڕۆ ضل بدا عيرانا. والله ساڵی 2023 ساڵێکی خۆش بوو بەڕاستی بەسەندە قەیرانی ئابووری هەبوو ئەو شتانە هەبوو هیواداری ئینشاڵڵا لە ساڵی 2024 ئەو شتانە نەمینێت چونکە کوردستانەکەمان هەر خۆشە و دەمانەوێت زیاتر خۆشتر بی چۆن بەرە پێشتر چووە ئەو زیاتر بەرەو پێشتر بچین. وڵی هیوادارم ساڵی 2024 وەکو ساڵی 2023 نەبی بەنسبەت خەڵکی کوردستان ساڵێکی خۆش نەبوو بە تایبەتی فەرمانبەرانی و بێموسەی و بێئیش و بێکاری هیوادارم 2024 وانە بێ. وەڵی ساڵێکی زۆر خۆش نەبوو بەس هیواداری ساڵی 2024 ساڵێکی خۆش بێ ساڵێکی ئارامی بێ ساڵێکی خۆشگوزەرانی بێ بۆ هەموو خەڵکی کوردستان. شمال بيدلي باوان وهردولا شمال بيدلي وهردولا شيكرو تبونا وتوي من وشيكرو عزيز جبونا وتوي لي آيل من خان
هیچ عیبم نەبوو زۆر باش بووم و 2024ش ئەو جارە زۆر خۆش بوو لە جارەکانی پاریش هیوادارم ها و سارە هەر ئەوها لەگەوە بێ. ساڵی 2023 زۆر جوان دەرباس بوو خێرا بەرز کاک مەسعود بەرزانی گەلکی خۆش دەرباس بوو ئەمان استقرار هەر ینی دایما لە هەو لێرێ هەبوو دیساژی ئینشەڵا 2024 هین خۆشتر ببێ ژوولۆ یانی. دمينايات برمس في برخين كم خوف دمينايات برمس في برخين هر كامي شاندين يا اخوان بخير بين هر كامي شاندين بابين بخير بين عيلا بيني امن تقنايا عيلا بيني امن سجوانايا بلا انجم الروح ظلم ضحيرايا او كراسة عرايا هرلت وجوانايا شنت شنيقة لو ما قصايم شنت شنيقة شناني مليلي لا يسر ونيقة شناني مليلي لا يسر ونيقة أريقار ميلاقات وكاسي دايدا أقار ميلاقات وكاسي دايدا بتشوف السينة تنخلط يايدا بتشوف الزينة تنخلط يايدا مجنونك عزيز بسم سرامان من مجنونك عزيز بسم سرامان دي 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 اي لمينا خان ويل حلو خان اي لمينا خان ويل حلو خان سرزادي قرت عزيز وكوني قبان